وان زاوی گنجکی زیرک پامسای یاسا کادری پارتی دیموکراتی کردستان بلام حق بیشو دژا گندل گندلکان لحرمی کردستان راوی ناو نان هشت لحولیر بجی با پرستنی کیانی خوی ولاتەکەی بەجێشت چەندین ساڵ لە تەراوگا لە ترسی خەڵکی گەندەڵ مایەوە بۆوەی زەفەری پێنەبەن چونکە باسی گەندەڵی و بنەبڕکردنی گەندەڵی و چاکسازی دەکرد ماوەی ساڵێکە گەڕاوەتەوە هەرێمی کوردستان بەڵام بێدەنگ دانیشتووە و هیچ چالاکیەکی نییە لەپڕ ئێوارەی ئەمڕۆ پاشەوەی بەسەری ڕەشەوە خەباتی ژێرزەمینی دژە گەندەڵی ئەکرد ئەمڕۆ بەسەری سپیەوە وەک بیلالی حەبەشی بانگی ئاشکرایی دا و دوای شەش ساڵ باش شکراوتی ایدی گندلی بسا سیروان زهاوی نوسیویتی او قصانه که ترسان لطاریکی دا باز بکرین امرو با روشی روناک بوی هاوار کرد گندلی بسا ام گنجا گرمیانیا که با پیوی که دجا گندل ناسرابو لولی را جی نبویو مترسی کوتا سر جیانی بلان با هوی گرانکاریکانی هرمی کردوسانو چاو کراوی هاولاتیانی هرمی کردوسانو دنگ برس کردنو دجی گندلی باش کراو کانو شقامیشی گرتوتو سیروان زاویش درفتی با رخصا هاتوتا و کردوسانو وکور هاولاتی که هرمی کردوسان دلی گندلی بسه